ئازیزان لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر شێوازێکی نوێی تەلارسازی کە پێی ئەوترێت تەلارسازی بەردەوام. ئەزانن لە کوردستانی خۆمان ئێمە لە بیناسازییا کۆمەڵێک کێشەمان هەیە بۆ نمونە زۆر سوود وەرناگیرێت لە تیشکی خۆر هەندێک لە ماڵەکان نسرمن ڕوویان لە هەتاوە نیە ئەبینیت تێچوویەکی زۆری هەیە بیناسازی لای ئێمە ئەبینیت ژینگە دۆستانە نیە شێوازی بیناسازییەکەمان و هەروەها کۆمەڵە کێشەی دیکە وەک بە فیڕۆدانی وزە لە ماڵەکانمانە و کێشەی دیکەش ئێمە ئەمانەوێت بزانین ئایا ئەم شێوازی نوێی بیناسازیە ئەتوانێت ڕێگە چارەیەکی پێ بێت بۆ ئەم کێشانە لە هەرێمی کوردستان لە بواری بیناسازیە و ئەمانەوێت بە تەواوەتی قسەی بکەین لەسەر ئەم شێوازی بیناسازیە و لەسەر پێناسەکەی بە میواندارەتی بەڕێز مامۆستا ئەحمەد قادر بەڵخەیی کە بەڕێزیان تەلارسازی ئەندازیاری تەلارسازین و هەروەها مامۆستای زانکۆشن. مامۆستا ئەحمەد سڵاوە لێبێ زۆر بەخێراتیت. سڵاو لە ئێوە و بەیانیتان باش زۆر سوپاس. بەیانی جەنابیشت باش. مامۆستا هەر سەرەتا با بزانین مەبەست لە تەلارسازی بەردەوام چییە؟ پێناسەکەی چییە؟ تەلارسازی بەردەوام کە واتا ئینگلیزییەکەی ئەبێتە Sustainable Architecture، Architecture بە واتای تەلارسازی یەت، Sustainable ەکە لە ڕاستیا ڕێکەوتنێک نییە بۆ واتایەکی تەواو لە کوردیا لە مقابلی وشەی Sustainable ە، بەڵام ئەو تەلارسازانەی کە لەم بوارەیا ئیشەکەن بە زۆری وشەی بەردەوام بەکار ئەهێنن لە بەرامبەر Sustainable ە. بەردەوام بە واتای بەردەوام بوون لە مانەوە. کەواتە ئەگەر بمانەوێت پێناسەیەکی تەلارسازی بەردەوام بەردەوام بکەین بەو واتایەت بریتییە لەو تەلارسازییەی کە توانای بەردەوامی مانەوەی هەیە بۆ کاتێکی زۆرتر بە شێوەیەکی باشتر. بە چ شێوازێک؟ مانەوەی هەیە لەوەی کە ئەتوانێت خۆی بگونجێنێت لەگەڵ سێ هۆکاری سەرەکی با بڵێین سێ بابەتی سەرەکی، یەکێکیان ژینگەیە، ئەتوانێت خۆی بگونجێنێت لەگەڵ ژینگەیا و هۆکارەکان هۆکارە ژینگەیەکان، لەگەڵ کۆمەڵگایە، لەگەڵ لایەنی کۆمەڵایەتییە و هەروەها لەگەڵ لایەنی ئابوورییە. کەواتە تەلارسازی بەردەوام بریتییە لەو تەلارسازیەی کە ئەگونجێت لەگەڵ هەریەکە لە کۆمەڵگا و ژینگە و ئابووری ئەو ناوچەی کە تەلارسازیەکەی تێدا ئەکرێت. زۆر باشە کاکە مامۆستا ئەحمەد با تۆزێک هەر یەک لە ئەم بابەتانە زیاتر شی بکەینەوە جەنابت زیاتر قسەی لەسەر بکەی سەرەتا هەر با لە بابەتە ژینگەییەکەیەوە دەستی پێ بکەین تەلارسازی بەردەوام چۆن ئەیەوێت سوود لە ژینگە وەربگرێت و لەگەڵ ژینگەیا هاوتەریب و هەماهەنگ بێت؟ زۆر باش بۆی بابەتەکە زۆر زۆر سادەتر قسەی لەسەر بکەین بینەرەکانمان باشتر تێبگەن لە بابەتەکە. ئێمە لە کۆمەڵگای ئێمە خەڵکی خۆی خانوو دروست دەکات بە بەراورد بە شوێنانی کە کە کۆمپانیا هەرچەند ئێستش یانی خەریکە بەو اتجاهش ئەڕۆن کە کۆمپانیاکان خانوو دروست بکەن و بیدەن بە خەڵکی بەڵام سەیرەکەی ئەم کەسەی کە سەرەتا بە دڵ و داوا خۆی خەریتەیەک ئەکات یا کەسێک بۆی ئەکات پارەیەکی بۆ تەرخان ئەکات ساڵی یەکەم بیناکە بە کەرەستەی باشی بۆ ئەکڕێت، مەوادی باشی بۆ تەجهیز ئەکات، لە شوێنێکی زۆر باشی شارا زەوی ئەکڕێت و خانوویەک دروست ئەکات. سەیرەکەی دوای چەند ساڵێک، زۆر زۆر نا، یانی دوای سێ ساڵ، چوار ساڵ، هەندێک جار کەمتریش، ئەم خێزانە کە چوونەتە ئەو خانووە بێزارە بن لە خانووەکەیان. بیر لەوە ئەکەنەوە بیگۆڕن. بۆچی؟ لەبەرئەوەی خانووەکە نەیتوانیوە بەردەوام بێت لەگەڵ پێداویستییەکانی ئەو خێزانەیە. لەو سێ ڕووە کە باسمان کرد، ئەگەر پرسیاریان لێ بکەیت، باشە ئێوە خانووەکەتان تازە کردووە بۆ ئەتانەوێت بیگۆڕن؟ لە سێ هۆکار بەدەر نییە. لەوانەیە هۆکارەکە ژینگەیی بێت. بۆ نموونە ئەڵێ وەڵا ڕووەکەی بە زستانا زۆر سارد و نسرمە، شێمان زۆر زۆرە. یا ئەڵێ بە هاوینا زۆر زۆر گەرمە. یا ئەڵێ بە ئاسانی سارد و گەرم نابێت بۆمان. بە ڕۆژا ڕووناکیەکەی زۆر زۆر کەمە و زۆر تاریکە، ڕووناکی نایەتە ناوە. یا ئەڵێ دایمە تەهویەی ئاسان نییە، هەوا گۆڕکێی ئاسان نییە. و چەند شتی کەش. ئەمە ئەو هۆکارانە کە زۆر جار جوابەکان ئەمانە بێ. یا دەوچێت زۆر جار هۆکارەکە لایەنە ئابووریەکەی بێ. بۆ نموونە کەسەکە خانووەکەی تەواو کردووە بەڵام بووە بە ژێر قەرزەوە. یانی کەواتە ڕەچاوی لایەنە ئابووریەکەی نەکراوە. هەر لە سەرەتاوە نەیتوانێت لەگەڵ ئابووری ئەو خێزانەیە بڕوات و بگونجێت. یا بە قەرز نەیکردووە بەڵام سەیرەکەی پێداویستی سیانەی بیناکە و بەردەوامی بیناکە پێویستی بە پارەیەکی زیاترە. خانووەکەی ئەوەنە گەورەیە بە زستانا پارەیەکی زۆری ئەوێ بۆ سەر گەرمکردنەوە، بە هاوینا پارەیەکی زۆری ئەوێ بۆ ساردکردن و بە هەمان شێوە سیانەکەی وایە یا شوێنەکەی ئەوەنە دوورە لە شوێنی ئیشەکەیەوە پارەیەکی زۆری ئەوێ بۆ هاتوچۆکردن. یان لەوانەیە هۆکارەکە کۆمەڵایەتی بێ. بۆ نموونە خێزانەکە لەوانەیە. میوانیان زۆر بێت، بەڵام ئەمان لە دیزاینەکەیا ڕەچاوی ژوورێکی تایبەتیان بە میوان نەکردبێت. لەوانەیە خانووەکە زۆر کراوە بێت بۆ دەرەوە، هەست بە ئاسایش و ئارامی نەکەن، بڵێن خەڵک لە دەرەوە زۆر ناو خانووەکەمان ئەبینێت. لەوانەیە حەوشەیەکیان نەبێت لە ئێوارانێک کاتێک خۆیان بیانەوێت تیایا دانیشن و بحەوێنەوە. سەیرەکەی لەم سێ هۆکارە بەدەر نییە کە ئەو ئەوەیە کە ئێمە ئەڵێن ئەگەر بینایەک لە ڕووی بە شێوەیەکی بەردەوام دیزاین بکرێت، باڵێن لە چوار لە چوارچێوەی قانوونەکان و تەعلیماتی Sustainable Architecture واتە تەلارسازییەکی بەردەوامە دیزاین بکرێت، بتوانرێت پێشبینی هەموو ئەو هۆکارانە بکرێت کە هۆکاری ژینگەیی و ئابووری و کۆمەڵایەتین، ئەو کاتە توانای مانەوەیەکی زیاتری ئەبێت لەگەڵ ئەو بەکارهێنەرانە و تەنانەت لەناو لەو شوێنەشا زۆر کە باشە هەیە. جا مامۆستا کۆمەڵێک سلاید هەیە با لەسەر سلایدەکان جەنابت زیاتر قسە بکەیت ئەمە یان با بڵێین دەرگایەکە بەرەو حەوشە لە ماڵێکا ئەوەی کە نیشانی ئەدات پێم خۆشە ئەگەر هاوکارانم هەر بیگەڕێننەوە سەر ئەو سلایدە پێشووە پێم خۆشە جەنابت ئەمە ببەستیتەوە بە تەوەرەکەمان ئەوەی کە لە ئەم ماڵەیە چۆن سوود وەرگیراوە لە ئەم تەلارسازی بەردەوامە؟ بەڵێ لە ڕاستیا وەک ئاماژەم پێکرد لە خۆی بابەتەکە تازەیە ئەڵبەتە لە ئەو دەرەوە لە وڵاتە ئەوروپیەکان زۆر زۆر تازە نییە بەس لای ئێمە کەم ئیشی پێکراوە توانین بڵێین ئیشیشی لەسەر ناکرێت دەگمەن ئەو مهندسانە و تەلارسازانەی کە ئیشی لەسەرەکەن بە شێوەیەکی عەمەلی نەک بە شێوەی ئەکادیمی و نەزەری بە شێوەیەکی عەمەلی زۆر کەمن ئەوانەی کە ئیشی لەسەر ئەکەن لەوەچی ئێمەش نەمانتوانیوە 100% ئیشی لەسەر بکەین بەڵام هەندێک محاولاتمان بۆ کردووە لە دیزاینی ئەو شوێنان و ئەو بینایانەی کە ئەیکەین ڕەچاوی ئەو لایەنانە بکەین کە بگونجێت لەگەڵ ئەو لایەنانە ئەمەی کە ئەیبینن ئەمە بەشێکە لە دیزاینی خانوویەک کە بۆ کەسێک کراوە، هەندێک پێداویستی خۆی هەبووە لە شوێنێکی دیاریکراوە لە کوردستانی خۆمانە ئێمە دیزاینمان کردووە. ئەمەی کە ئەیبینیت لە ڕاستیا دیزاینەکە لەم وێنەیە زۆر دەرناکەوێت لەوە چێ گەر وێنەکانی تریش ببینین لەوە زیاتر دەرکەوێت. لێرەیە شوێنی حەوشەکە گۆڕاوە. شوێنی حەوشە لەوەی کە لە دیوی دەرەوە بێت و لە ڕوویەکی نسر مابێت و کراوە بێت بۆ خەڵکی و دراوسێکانی کۆنترۆڵی حەوشەکەی بکەن و ئەم مورتاح نەبێت تیایا، شوێنەکەی گۆڕاوە بەوەی کە هاتۆتە تەقریبەن چەقی خانووەکەوە لە ئەمە هەر پەیوەندی بۆ لاتەنیشتەوە. سلایدە پێشووە هەیە بەڵێ ئەمە مامۆستا؟ پلانەکانی تریەتی. بەڵێ. هێنراوەتە چەقی خانووەکەوە لە ڕوویەکەوە کە خۆر لە پشتەوەیە، تەبعەن ئەمە واجهەکەی ڕووی لە تەقریبەن لە باکوورە. بە جۆرێک کە بە زستانە زیاتر خۆر ئەیگرێتەوە ئەو حەوشەیە کە خێزانەکە تیایا دانیشن ئەمە ئەگەر دیمەنەکە لە سەرەوەی حەوشەکە دەرەکەوێت زیاتر مرتاحترن لەوەی کە خصوصیەتی زیاترە تایبەتمەندی زیاتر لەوەی کە دراوسێکان بە باشی ناتوان ببینن کە چی ئەبێت لە زستانەوە کوتمان لە ڕووی وەرگرتنی خۆرەوە سوودێکی باشی ئەبێت چەند ژوورێک بۆ نمونە ژووری میوانە، ژووری نووستنە، ژووری نووستنێکی کێیە، هۆڵەکەیە، پەنجەرەیان لەسەر ئەو حەوشەیە کە لەناو چەقی خانووەکەیە، وا ئەکا هەواگۆڕکێیەکی ئاسانتر و بەردەوام هەبێت لەناو خانووەکە و لەناو حەوشەکەش و تەنانەت گەراجەکەش کە ڕەبتە بەوەوە لە هەمان کاتا ڕووناکییەکی سروشتی زۆرتر بە درێژایی ڕۆژ بڕواتە ناو خانووەکەوە. جگە لەوەی کە ئاسانی تەنانەت ئەو پەنجەرەی کە هەبوو بە دەرگایەکە لە نووستنەکەوە زۆر بە ئاسانی بە یەک هەنگاو ئەتوانی بێیتە ناو حەوشەکەوە یانی بەراوردی کە بەو نووستنانەی کە لە بەشی پشتەوەی خانوویەکایە و بتەوێ بێیتە دەرەوە هەوایەکی فرێش هەڵمژی ئەبێ بە ناو هەموو ژوورەکانی کەیا بیت. ئەمە تەبعەن ئەمەیان دیزاینێکی کەیە ئەمیش بە هەمان شێوە یعنی شوێنی تەنانەت کەرەستەی بەکارهێنانی بیناکە تەنانەت شێوە و شکڵی خانووەکە شێوازێکی غەریب نەبێت بەو ناوچەیە کە بیناکەی تیا ئەکرێت. ئەبێ کەرەستەکان بگۆڕیێت بۆ ئەم شێوازە لە ئەنداز لە تەلارسازی بەردەوام یان هەر بەم کەرەستانەی ئێستاشەوە ئەکرێت؟ بابەتەکە وتمان زۆر فراوانە هەر یەکە لەو سێ بابەتەی کە باسمان کرد ئەبێ بگونجێ لەگەڵ ئەو سیانە و ئەو سیانەش هۆکاری زۆر زیاتریان لێ جیا ئەبێتەوە. بۆ نمونە هەر لە ڕووی ژینگەییەوە ئەبێ هۆکارە هۆکاری گەرمی و ساردی ڕەچاو بکەین، هۆکاری خۆر ڕەچاو بکەین، ڕەشەبا و هەواگۆڕکێ ڕەچاو بکەین، شێ و باران بارین و بەفر بارین و هۆکارە تری هۆکارەکانی تری ژینگەس ڕەچاو بکەین. بە هەمان شێوە ئەبێ ڕەچاوی کەرەستە خۆماڵییەکان، ئەو کەرەستانەی کە لەبەردەستن، بەکارهێنانیان کەمتری تێ ئەچێت، هێزی کاری خۆمان ئیشی تێ ئەکات، مەسەن داهاتەکەی بۆ خۆمان ئەگەڕێتەوە، ناڕواتە دەرەوە، لە وڵاتێکی کە نایەت. سەیرەکەی تەنها لە ڕووە ژینگەیی و ناوچەییەکەیەوە کۆمەڵی هۆکاری زۆر هەیە ئەگەر بێتە سەر لایەنە کۆمەڵایەتیەکەیش و ئابووریەکەش بە هەمان شێوە لەبەرئەوە ناتوانین 100% حساب بۆ هەریەکە لەو هۆکارانە بکەیت بۆ نمونە 100% تۆ ناتوانی بڵێ من بە تەواوی ئیعتمادم لەسەر کەرەستەی خۆماڵیە لە ڕاستییا کەرەستەی خۆماڵی تۆزێک واتاکەی فراوان ئەبێت کەرەستەی خۆماڵی تەنها بە واتای ئەوە نایەت کە خشت و بەردێک بێ هەر لە ناو وڵاتی خۆمانا دروست کرابێت و ئەبێ ئەو خشت و بەردە بێ کە لە کۆنا بەکارهاتبێت. تەنانەت ئێمە ئەتوانین کۆنکرێتیش بە کەرەستەیەکی خۆماڵی ناو ببەین بەو واتایەی کە مەوادە سەرەتایەکەی هەر لای خۆمانە و هێزی کارەکەیش و کارگەکەیشی هەر لای خۆمانە. کەواتە کۆنکرێتیش هەر کەرەستەیەکی خۆماڵیە و هەموو ئەو مەوادانەش کە ئێستا وردە وردە خەریکن لە ناو خۆم لە ناوخۆی کوردستانا بەرهەم دێت ئەکرێ وەکو کەرەستەیەکی خۆماڵی ڕەچاو زۆر بکەیت. باشە مامۆستا فۆتۆیەکی دیکە خەریکین بەیەکەوە ئەبینین پێم خۆشە لەسەر ئەمەش زیاتر قسە بکەی. ئەمە هەر دیمەنی دیوی دەرەوەی با بڵێین پێشەوەی ئەو خانوویە کە پێشتر قسەمان لەسەر کرد. وەکو وتمان لە یەک دیمەنا تۆ ناتوانی هەموو جانبەکانی خانووەکە بخوێنیتەوە. لێرە ئەگەر سەیر بکەی کەمترین کرانەوەمان هەیە بۆ ڕووی دەرەوە. بۆی زۆرترین خسوسیەت و تایبەتمەندی بدەین بەو خانووە، ئەو کەسەی ئەو خێزانەی لەناو ئەو خانووە ئەژین هەست بکەن بۆ خۆیان ئەژین، هەست بکەن مورتاحن و ڕقابەی دەرەوەیان کەمتر لەسەرە. وای کردووە جیاوازییەکمان داناوە لە بەینی گەراجا و لەگەڵ حەوشەیا جۆرە تێکەڵاوییەک هەیە هەرچەندە شوێنەکەشی گۆڕاوە. ئەگەر هاوکارانم بیگەڕێننەوە سەرەوە سلایدە پێشووە. کێشە نابێ ئەم دیمەنەش بێ هەتوانین قسەی لەسەر بکەین. ئەمیش هەر گەراجی هەیە؟ بەڵێ ئەوەی بەشەی لای چەپ کە کراوەیە زۆرتر چۆتە ناوە شوێنی وەستانی ئۆتۆمبێلە کە تا ڕادەیەک نیوە داپۆشراوە و شکڵەکەی شێوازەکەی شێوازێکی زۆر سادەیە بە واتایی کە سادەیی توانای بەردەوامی زیاتری هەیە ئەوە زۆر سادەیەکی مۆدێرن توانای بەردەوامی زۆرتری هەیە وەک لە ئاڵۆزییەکی مۆدێرن. تەبعەن لە کۆنا لەوە چێ زەغرەفە و ئەو جۆری مەوادانی کە بەکارهاتبێت تۆزێک ئاڵۆزی دابێ بە شکڵی بیناکانمان بەڵام چونکە ئەوە شکڵێکی ڕەسەنە ئەوە بۆ خۆی بە جیا بەردەوامی خۆی هەیە چونکە هەویەیە ئەوە ئەوە قبوڵ کراوە بەڵێ بەڵام بتەوێت لە ئێستەیا دیزاینێک بکەیت و هەم مۆدێرن بێت بەپێی خواستی خاوەن ئیشەکە و و توانای وەکو شکڵ و وەکو شێواز بەردەوامی هەبێت، ئەگەر لە ڕووە سادەییەکەیەوە ئیشی لەسەر بکەیت زیاتر ئەتوانرێت لە زهن و لە خواست و لە پێداویستی بینینی خەڵکی و کۆمەڵگا و تەنانەت خاوەن ئیشەکەیشا زیاتر مەقبولتر بێ و زیاتر پێی بەدڵ پێی گونجاوتر بێت بە بەراورد بەو ئیشانەی کە سێرەکەی ڕەنگی زۆر جیاوازی بەکار تیا بەکار بێت و مەوادی زۆر جیاواز و دەرچوون و چوونە ناوە و بەرزی و نزمی زۆری تیا بەکار بێت سێرەکەی دوای باوەیەکی زۆر کەم چاوی بینەران و بەکارهێنەرەکانیشی بێزارەکە ماندوو ئەبێن وای لێ ئەو و زاراوەی کە ئەڵێن بەردەوامی، سەیرەکەی لە ڕووی بینین و لە ڕووی جوانیەوە بەردەوامی نابێت. وایە زۆر باشە جا مامۆستا ئەو هۆکارانە چین کە جیاوازی ئەهێنن بەسەر هەر یەک لە ئەم فاکتەرانەیا؟ لە ڕاستیا پێشتر پرسیارێکت لێ کردم ئەو ئەگەر بە وردی قسە لەسەر هۆکارە ژینگەیەکان بکەین دواتر قسە لەسەر هۆکارەکانی تر بکەین بۆ نموونە ئەگەر بمانەوێت دیزاینێک بکەین کە لەگەڵ هۆکارە ژینگەییەکانا بگونجێت ئەبێ پێش ئەوەی دەست بکەیت بە دیزاین زانیارییەکی تەواو کۆ بکەیتەوە لەسەر ئەو کۆنتێکستانە و ئەو ڕەگەزانەی کە لەو شوێنە هەیە لە ڕووی ژینگەییەوە بزانی پێش هەموو شتێک ئەو زەویە ڕووی لە کوێیە بزانی چ ڕەشەبایەک ئەیگرێتەوە ڕەشەبای زستانە یا هاوینە لە چ لایەکەوە ئەیگرێتەوە خۆر چۆن ئەجوڵێت لەو شوێنە؟ ئایا سێبەری بینای کەی لەسەرە یا لەسەری نییە؟ لێژی ئەو زەویە چۆنە؟ خۆڵی ئەو زەویە چۆنە؟ ئایا بەرزی و نزمی ئەو زەویە بە بەراورد بە دەوروبەرەکەی چۆنە؟ بەرزە، نزمە، لە یەک ئاستایە؟ ڕێژەی بارانبارین، ڕێژەی شێ و هۆکارەکانی تر ئەبێ شی بکەیتەوە لەگەڵ خاوەن ئیشەکەشا قسە بکەی پێداویستیە ژینگەیەکانی ئەو چین و ئەیەوێت چۆن بێت هەموو ئەمانە ئەبێ ڕەچاو بکرێن لە کاتی دیزاینە تەنانەت لە کاتی دروست کردنی پەنجەرەیەکا ئەبێ حساب بۆ قەبارەی پەنجەرەکە و ڕووی پەنجەرەکەش بکەیت بۆ نمونە من لەم ڕۆژانە لە شوێنێک بووم لە ڤێلایەک بووم لە شوێنێکی گەشتیاری ئەم کوردستانە لە ڕووی ڕۆژئاواوە پەنجەرەیەکی زۆر گەورە و کراوەی هەبوو وەکو ئەم ستۆدیۆیە بەبێ هیچ جۆرە سێبەرێک، تەنانەت داریشی تیا نەڕوێنرابوو کە بە ئێوارانە سێبەرێک دروست بکات. تۆش لە ڤێلایشا و لە شوێنی گەشتیاری عادەتەن ئێواران ئەو شوێنە بەکاریێت. وای کردبوو ئەوەنە خۆر هاتبوویە ناو ڤێلاکەوە بە تەواوی گەرم بوو. یانی بچووکترین بیرکردنەوەی یانی بیر لەو لایەنە نەکرابوویەوە کە لە ئایندەیا. چی لێیەت ئەو ئەو ڕووە ئەو خانە چی لێیە لەبەر ئەوە وەکو وتم تەنانەت لە دانانی پەنجەرەیەکش ئەبێ ڕەچاوی ئەو هەموو لایەنانە بکەیت لە دەرکردنی سەقفێکا ئەبێ ڕەچاوی ئەوە بکەی ئایا ئەمە خۆری زستانانم لێ ئەگرێ یان نا لە دانانی ژووری نووستنا بونە باشتر وایە ژووری نووستن ڕووی لە ڕۆژهەڵات بێت بۆی زۆر بەیانی زوو خۆر بێتە ناو ژوورەکەوە نەک ئێواران خۆر بێتە ناو ژوورەکەوە ئەوەنە هاوینان ئەوەنە گەرمی بکات کە شەو نەتوانیت تیا بنویت وە بە هەمان شێوە لایەنەکانی کەش ئەبێت زۆر بە وردی پێشتر دراسەیەکی تەواوت کردبێت بۆ هەموو هۆکارەکان کە باسمان کردن. کاتە خانوویەکی چوار وەرزەیە یەعنی تەنیا وا نەبێت لە زستانە ئەم خانووە بە کەڵک بێت یان لە هاوینە چون ئەو خانوانەی کە مامۆستا نسرمن ئەبینیت هاوینانیان زۆر باشە بە زستانا زۆر زۆر سەردن ئەوەش کە ڕوو لە خۆرە ئەبینی بە هاوینانا بەڕاستی ئێزعاجە ژیان لە ئەو خانوانەیا ئەمە بیری لە هەموو وەرزەکان کردووەتەوە لە هەموو با بڵێین بابەتە سروشتیەکانیش هەر لە ڕەشەوە باوە بێ هەم لە تیشکی خۆرەوە بێ لە هەموویەوە. بە دڵنیایەوە بەس من پێم باشە شتێکیش لێرە ئاماژەی پێ بکەم لە وڵاتانی تر بۆ نمونە لە وڵاتە زۆر بەرزەکانی با بڵێین ئەوروپا وەکو ڕووسیا و دۆلی ئیسکەندەنافیا و کەنەدا ئەوانە لەوێ بەردەوام ژینگەیان ساردە یعنی بە هاوینیشا کێشەی گەرمایان نییە لەبەرئەوە لەوێ خانووەکانیان بۆ کەشێکی سارد دروست دەکەن. لە وڵاتە گەرمەکانی وەکو وڵاتە عەرەبییەکان و سین و مەکسیک و جنوبی با بڵێین ئەمریکای لاتین و تەنانەت لە ئەفریقا و ئەوانەش سێرەکەی ئەوانیش کێشەی سەرمایان نییە زۆرتر کێشەی گەرمایان هەیە لە ئەو وڵاتانی کە ئەکەونە هێڵی کەمەرەییەوە وەکو مالزیا و وەکو سنگافورە و کۆمەڵێک دووەلی کە لە ئەفریقا ئەوان کێشەی گەرماش و شێشیان هەیە سیرەکەی بە درێژایی ساڵ سیرەکە دیزاینی خانەکان بەس بۆ ئەوەیە ئەکەن بەڵام لەو وڵاتانەی کە وەکو وڵات وەکو کوردستان و ئەو وڵاتانەی کە پێ ئەوترێت continental climate یعنی ژینگەیەکیان هەیە مەناخێکیان هەیە کە زستانێکی زۆر ساردی هەیە و هاوینێکی زۆر گەرم و وشکی هەیە و ئەکات قورسیەک ئەدا بە دیزاینەرەکان کە چی بکەن زستانەکەی هەم ڕەچاوی زستان بکا هەم ڕەچاوی هاوینیش بکا لە ڕاستیا ئیشەکەی بە تەواوی قورس کردووە کە ئەکرێت دراسەیەکی زۆر ورد بکرێت لەو ڕۆ بەتای بەوە ئەمەوێت دڵنیات بکەمەوە ئەو دراسانەی کە بە زۆری هەیە کەمتر لەسەر ئەم ناوچەیە کراوە کە بتوانرێت ئەو بینایە کە دیزاینەکە لەگەڵ هەردوو بارەکەیا بگونجێت زۆرتر یا دراسە لەسەر کەشێکی گەرم کراوە یا دراسە لەسەر کەشێکی سارد کراوە. زۆر باشە جا مامۆستا من هەر لە پێشەکییەکەشا ئاماژەم بۆ ئەوە کرد تێچووی دروستکردنی خانوویەک لە کوردستانی خۆمان زۆرە ئایا ئەم شێوازی تەلارسازییە ئەتوانێت تا ڕادەیەک تێچووەکەش کەم کاتەوە بەڵام بە کورتی ئەگەر وڵام بەیتەوە. لە ڕاستیا وەکو وتم تەلارسازی بەردەوام ئەبێ ڕەچاوی لایەنی ئابووری کەسەکە بکات کەسێک کە توانایەکی دیاریکراوی هەبێت ئەبێ بەو توانا دیاریکراوە خانووەکەی بۆ بکرێت ئەمە نییە بڵێ بینایەکە و بایی ڕقەمێکی دیاریکراوە بۆ هەموو کەسێک نەخێر یعنی ئەکرێت تەنها چەند ژوورێک بێ بۆ کەسێک بەڵام کۆشکێک بێ بۆ کەسێکێکە بەڵام گرنگەکەی لە ئایندە ئەوەیە کە تێچوویەکی کەمتری پێویستە بۆ بەردەوامبوون لەناو ئەو خانووەیا، بۆ ساردکردن و گەرمکردن و سیانەی خانووەکە. پێویست ناکات تۆ هەموو ساڵێک یا چەند ساڵێک جارێک واجهەکە دیزاین بکەیتەوە لەبەرئەوەی کە لەبەرچاوت کەوتووە و نەیتوانیوە لەگەڵ خواستەکانی تۆیا بوو بەردەوام بێت. زۆر زۆر مەمنون مەمنون بە ئامادەبوونت مامۆستا ئەحمەد سوپاس بۆ سوپاس زانیاریەکانت بۆ ئێوەش. ئازیزان بەیەکەوە پشوویەک ئەدەین جا ئەچینە لای تەوەرەکەی دیکەمان فەرموون.